سڵاوی خوای گەورەتان لێبێ بینەران و بیسەرانی خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام لە هەرکوێیەگەن جوانترین سڵاو و خۆشەویستیتان لێبێ. خۆم بە خۆشحاڵ و بەختەوەر ئەزانم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی باس و خواست بە دیداری ئێوەی ئازیز و خۆشەویست شاد دەبمەوە. لە بەرنامەی باس و خواستی ئەمڕۆماندا باس لە ڕۆڵی دیزاینی پیشەسازی دەکەین لە کۆمەڵگەدا. بێگومان دیزاین یەکێکە لە بوارە گرنگەکانی ژیان و کۆمەڵگەکان پێویستیان پێیەتی و لە ڕێی دیزاینەوە دەتوانرێ برەوێکی زۆرتر بە ئامێرەکان یا برەوێکی زۆرتر بە ڕواڵەتی شتەکان بدرێت و گرنگیەکی زۆر لای بەکارهێنەر بخولقێنێ. ئێمە لەم بەرنمەیەدا باس لە گرنگی دیزاینەکەین و دیزاینی پیشسازی یا دیزاینی ئەندازیاری و بیناسازی کامەیە و گرنگیەکەی لە چیدا ئێمە چۆن بتوانین لە ڕێی دیزاینەوە بتوانین گرنگیەکی ئەوتۆ بە کاڵا و بە پێداویستیەکانی ژیانمان بدەین و لە هەڵبژاردنی ڕەنگ و سەلیقە و زۆر شتی دیکەشدا بە دیزاین بتوانین گرنگی بەو شتانە بدەین. بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز کۆسار ئەمین ماستەر لە دیزاینی پیشسازی کە لە زانکۆی نێودەوڵەتی کیش لە جەزیرەی کیش ماستەری بەدەستهێناوە و پێکەوە باس لە ڕۆڵ و گرنگی دیزاینی پیشسازیەکەین و لە هەرێمی کوردستاندا چۆن بتوانرێ ئەم دیزاینە بکرێتە بواری جێبەجێکردنەوە یا کاری زیاتری لەسەر بکرێت. کاک کۆسار زۆر بەخێر بێ و سوپاس بۆ ئامادەبوونت. سڵاوی خوای گەورەتان لێبێت کاک ڕیاز گیان، خۆم بە خۆشحاڵ ئەزانم لە شاشە سەنگینەکەی پەیامەوە پێکەوە دانیشین لەسەر ئەم بابەتە قساکەین و هەر لێرەشەوە ڕێز و خۆشەویستیم بۆ هەموو بینەرێک هەیە و سوپاس بۆ ڕەخساندنی ئەم دەرفەتە. زۆر باشە هەر سەرەتا لە تەوەری بەرنامەکەمەوە ڕۆڵی دیزاینی پیشەسازی ڕۆڵی دیزاینی پیشەسازی چییە؟ دیزاینی پیشەسازی ڕایەڵێکی نێوان بازاڕ و خەڵکە بە کوردی. هەڵبەتە لە کۆمەڵگای کوردییا تا ڕادەیەک هێشتا ئێمە تازەین بە نیسبەت دیزاینی پیشەسازیەوە. ئێمە لەم قۆناغەیە تەنها بەکاربەری ئەو ئامێر و کەرەستانەین کە لە کۆمەڵگایا ئێمە بەکاریان ئەیەنین. کەمتر لە بواری دیزاین کردنا یا لە بواری جێبەجێکردنیانە ڕۆڵمان هەیە. لەبەرئەوەی ئێمە تا ئێستاش کۆمەڵگایەکی بەرهەمهێن نین، کۆمەڵگایەکی زیاتر موستەهلیک و بەکاربەرین. بۆیە توانم بڵێم دیزاینی پیشەسازی بە نیسبەت ئێمەوە کەیس و بابەتێکی تازەیە. هیوامان ئەوەیە کە لە داهاتووە لە داهاتوویەکی نزیکا بتوانرێ کۆمەڵگای کوردیش وەکو کۆمەڵگا زیندووەکانی دنیا ببێ بە خاوەن دیزاینی پیشەسازی خۆی، یانی تەواوی ئەو ئامێر و کەرەستانەی کە لە کارگەکانەوە بەرهەمهێنرێن بۆ خەڵک، بۆ کۆمەڵگا، بۆ ماڵەکان، تاکەکان سوودی لێ بینن، مۆرکی کوردی پێوە بێت و تایبەتمەند بێت بەو بارودۆخ و بەو کەشوهەوا و بەو ژینگەی کە ئەو تاکە تیایا ژی ئەو ئامێرە بۆ ئەو دروست کرابێ. بە مانایەکی تر بڵێین بەکاربەر هەست بکا ئەم ئامێرە بۆ دروست کراوە، هەست بە پەیوەندییەکی نێوان خۆی و ئامێرەکە بکات. ئەم بابەتە وا کات مرۆڤ سوودێکی زیاتر لەو ئامێرە ببینێت کە بەکارێنێ. بۆ نموونە ئەم قەڵەمە ئەگەر من بزانم لە دیزاین یا لە بەرهەمهێنانی ئەم قەڵەمەیە تایبەتمەندیەکانی من یا ئارەزوو خواستی من ڕەچاو کراوە، من سوودێکی زیاتر لەم قەڵەما بینم و ڕێزێکی زیاتریش لەم قەڵەما گرم و کاتێکی زیاتریش لەم قەڵەما. دیزاینی پیشسازی گرنگی بە حەز و خولیا و ویستی بەکاربەرەکەی دەدات؟ بەڵێ بە تەئکید. ڕێک ڕۆڵی دیزاینی پیشەسازی لە کۆمەڵگایە ئەوەیە کارێک بکات ئەو ئامێرانەی کە بەرهەم هێنرێن لەسەر بنەمای خواستی تاکەکان و بەکاربەرەکان بێت. ئەمە واکات تۆ بێزار نابیت. تۆ مۆبایلێکت بەدەستەوەیە، کاتێ لە دیزاینکردنی ئەو مۆبایلەیە، لە بەرهەمێنانی ئەو مۆبایلەیە خواستەکانی تۆ ڕەچاو کرا، ماوەیەکی زیاتر ئەو مۆبایل لە لای تۆ ئەمێنێتەوە، تۆ بێزار نابی لەو مۆبایلە. ئەمەش سەرەڕای سوودە مادیەکەی بۆ تۆ کە تۆ ناچار نابی لە هەموو ساڵێکا مۆبایلێکی تازە بکڕی. هەتا لە بواری پاراستنی ژینگەشا کاریگەریەکی گەورەیە بێت. تۆ ئێمە ئەونە ئەو ئامێرانی ڕۆژانە بەکارێنین ناچار نابین فڕیان بین و وەکۆڵێ دووریان خەینەوە لە خۆمان، بەڵکو ماوەیەکی زیاتر ئەمێنێتەوە. ئەتوانین بڵێن هەر ئەمە خاڵێکی زۆر دیاری جیاوازی نێوان کۆمەڵگای ئێمە و کۆمەڵگایەکی ئەوروپیە. زۆر جار گوێمان لێ بێت لە کۆمەڵگای ئەڵێم بۆ منە تاکێکی ئەوروپی تاکێکی ڕەزیلە. بۆ ڕەزیلە؟ لەبەرەوەی سیارەیەکی پێیە چەند ساڵ لای مێنێتەوە، چاکەتێک لەبەرەکە ساڵانێکی زۆر لەبەرێکە. ئەوە پەیوەندی بە دیزاینی پیشەسازیەوە چیە کە ئەمە لە کاتێکا بەونە ڕەوتی تەکنۆلۆژیا لە ئێستادا ڕەوتێکی خێرایە، تۆ ئێستا ئایفۆن دەیەک دەکڕی سەیرەکەی دوای مانگێکی دیکە ئەوەی تۆ چەند پلەی هاتۆتە خوارەوە. ئەمە دیزاینی پیشەسازی چۆن ئەتوانێ ئەم ئایفۆنە بۆ من یان بۆ منە ئەم کاڵایە هەر شتێکی دیکە چاکەتێ بێ جلوبەرگێ بێ هەر بە ڕەونەقداری و بە خۆشەویستی و بە ویستراوی لای من بیهێڵێتەوە، لە کاتێکا دەیان پلە من دواکەوتووم و لەوەی من باشتر هەر لەو مارکەیە و لەو جۆرە و لەو ناوە دروست کراوە. کاک ڕێز، دیزاینی پیشەسازی زانستێکە پێش بەرهەمهێنان کڕیار ئەناسێ. پێش ئەوەی ئامێرێک لە بخرێتە بواری بازاڕەوە یا حتا لە کارگەیە بەرهەم بێنرێت، دیزاینی پیشەسازی ئەم زانستە ماوەیەکی زۆر لێکۆڵینەوە لە بازاڕەکە و لە کڕیارەکان ئەکات. ئایا کڕیار چی ئەوێت، کڕیاری لەم قۆناغەیە چی ئەوێت و لە هەمووی گرنگتر لە دیزاینی پیشەسازیە کڕیارەکان جیاکرێنەوە. پۆڵێنبەندیان بۆ کرێ بۆ نمونە ئێستا ینی بیرمان نەچێ هەر ئامێرێک کە بەرەم هێنرێ لە کارگە لە وڵاتە زیندوەکانی دنیا دیاریە کات بۆ کام type ە لە کۆمەلگای بەرەم هێنێ ینی هەدەفێتی کە بۆ نمونە ئایفۆن دە بۆ چ type ێک لە کۆمەلگا بەرەم بێنێ و هەدەفەکەشی ئەپێکێ بۆ لە بەرەوەی پێشترم کڕیارە ناسێ تایبەتمەندیەکانی سیفەتەکانی خواستەکانی حەزەکانی حتا کێشەکانی مشکلەکانی کارەکەی هەموو شتێکی کڕیارە ناسین جایە لەسەر بنەمای ئەم چوارچێوەی کە کێشاوێتی کە لە کڕیارەوە بەدەستی هێناوە ئینجا یە ئامێرێکی تازەی بۆ دیزاینەکە کە ئەم ئامێرە تازەی بۆ دیزاین کرد کڕیار وەختێک لە مارکێتەکەی بینی هەستەکای تر ئەمە خواستەکانی خۆیەتی بۆی تۆ ناچارەکە بیکڕی ئەمە یەکێکە لەوەی کە دیزاینی پیشەسازی ئەتوانێت ڕۆڵی هەبێ و تەحەکوم بە بازاڕ و بە کڕیاریشەوە بکات چونکە تۆ ئەو ئامێرە تازەیە ئەبینی وەکو وتمان هەستەکەی خۆت دیزاینە کردووە ئەونە خواستی تۆی تیا ڕەنگی یاوەتەوە. بەڵام ساڵێکی دیکە بە هەمان شێوە دەچیتەوە ئەو مارکێتە یا ئەو مۆڵە دەبینی مۆبایلێکی دیکەیە ئەم مۆبایلەی کە ئەمساڵ تۆ بە گەورەترین خولیا و حەز و تاسەوە کڕیوتەوە پێت وایە هەموو پێداویستی و خواستەکانی تۆی تێدا جێکراوەتەوە ساڵێکی دیکەش هەمان مەبەستم ئەوەیە جەنابت ئاماژەت بەوە کرد کە دەگوترێ ئەوروپییەکان خەڵکێکی ڕەزیلن هەر مۆبایلێ چاکەتێ سەیارەیە بۆ ماوەی چەندان ساڵ ئەهێڵنەوە ئەمە مەبەستم ئەوەیە دیزاینی پیشسازی چۆن ئەتوانێ ئەم بەربڵاویەی حەز و خولیا و ئاواتی من کە ئەمساڵ ئەم مۆبایلەم کڕیوە بۆ هەمان مەبەست ساڵێکی دیکە شتێکی دیکە بین وەکو کورد دەڵێ کە تازە هات کۆنە خەڵاتە چۆن دیزاینی پیشسازی جڵەوێک ئەکا بۆ حەز و خولیای من کە کە ئەمە مادەم هەمان پێداویستی و هەموو حەز و خولیای منی تایە با چاوم نەچێتە سەر یەکێکی دیکە. بەڵێ با بە دوو بەش وەڵام ببەمەوە یەکەمیان ئەوەیە وەکو وتمان چونکە کۆمەڵگای ئەوروپی کۆمەڵگایەکی بەرهەمهێنە، کاتێ ئامێرێک بەرهەمهێنێ بۆ کۆمەڵگاکەی تاکەکان ئەناسێ. لەبەرئەوە وەختێک ئامێرێک ئەخرێتە بازاڕەوە بۆ لە کۆمەڵگایەکی ئەوروپیە، کاتێک تاکێکی ئەوروپی سەیارەیەک ئەکڕێ، وەک وتمان خواستەکانی ئەم لە دیزاینکردنی ئەو سەیارەیە ڕەچاو کراوە. بۆیە ئەم هەستەکە ئەم سەیارەیە بۆ خۆی دیزاین کرا و سیفەتی خۆی تیا بینێتەوە بۆیە ماوەیەکی زۆرتر ئەم سەیارەی لای ئەم ئەمێنێتەوە و لێی بێزار نابێ بەڵام کۆمەڵگا موستەهلیکەکانی وەکو ڕۆژهەڵاتی ناوەڕاست و بەتایبەتتر ئێمە لەبەرئەوەی لە دیزاینکردنی ئەو سەیارەیە هەر ئامێرێکی ترا کە ئێمە ڕۆژانە بەکارێنین خواستەکانی ئێمە ڕەچاو نەکراوە تایبەتمەندی ئێمە تاریخی ئێمە گیروگرفتی ئێمە بارودۆخی خێزانی و وەکو ئەوترێ کۆمەڵگای و هەرێمی ئێمە ڕەچاو نەکراوە بۆ ئێمە وەکو ئەڵێ وەکو کەفوکوڵێکی کاتیە ئەو ئامێرە کڕین ماوەیەک لامانە بێت دوایی هەست بە پەیوەندیەکی بینی خۆمان و ئامێرە ناکەین بۆی ما پاش ماوەیەکی زۆر کەم لێی بێزارە بین تۆ سەعاتێکە کڕی پارێکی زۆریشی پێیت بەڵام هەستەکەی ئەم سەعاتە بۆ تۆ دیزاین نەکراوە لەبەرەوە پاش ماوەیەک لێی بێزارە بیت و ناچاری سەعاتێکی تر بکڕی ئەمە یەکێک لە هۆکارەکانی وەکوتمان جیاوازی نێوان تاکێکی ئەوروپی و تاکێکی کۆمەڵگای خۆمان. بابەتێکی تر ئەوە بوو کە مرۆڤ لە پێشکەوتنایە. تۆ ئەمڕۆ خواستەکانت، حەزەکانت، موشکیلەکانت هەمووی ئاستێکی هەیە، بەڵام ساڵێکی تر ئەگۆڕێ. دیزاینەر یەت ئەمە دیاری ئەکات، ئەمە ئەناسێ. تاکەکانی کۆمەڵگا هەمووی پۆڵێن ئەکا و هەموویان ئەناسێ. ئەڵێ گەنجێکە ئەمڕۆ بۆ نموونە لە ئامادەییایە، لە قۆناغی ئامادەییایە پۆلی شەشە. ساڵێکی تر ئەم گەنجە ئەچێتە زانکۆ. دنیای ئەم گەنجە بە تەواوی ئەگۆڕێ. وانیە بیرکردنەوەیە گۆڕێ ڕەفتارێ گۆڕێ هەڵسوکەوتێ گۆڕێ ستایلی جلوبەرگێ گۆڕێ دیزاینەرێ بیر لەمە ئەکاتەوە ئەڵێ من ئەگەر ئەمساڵ لە قۆناغی ئامادەییا ئەم چاکەتەم بۆ ئەم گەنجە دیزاین کردووە ساڵێکی تر کە ئەچێتە قۆناغی زانکۆ تەبعەن دیزاینەر یەت ئەمانە ئەناسێ بیرکردنەوەی ئەم گەنجە لە قۆناغی زانکۆیا ناسێ بۆیە یەت بۆ قۆناغی زانکۆی چاکەتێکی تازە یا سەعاتێکی تازە یا ستایلێکی تازەی بۆ دیزاینەکە گەنجەکە ناچارەکە بیکڕێت لەبەرئەوە لەگەڵ گۆڕانی گەنجەکە ئەمیش پێشەکەوێ. بۆیە کاتێک گەنجەکە لە مۆڵەکەیا لە مارکێتەکەیا ئەو ئامێرەیا و پێداویستیا بینێ تەواو هەستەکات لەگەڵ خواستەکانی ئەما یەکەگرێتەوە. کەواتە ئێمە تا نەبینە بەرهەمهێن واتە کاڵا و ئامێری خۆمانمان هەبێ و خۆمان بەرهەمهێنەری بین و سەرەنجامە خۆشمان بەکاربەرین دیزاینی پیشسازی لێردا چ گرنگیەکی هەیە مەبەستمێت تا ئێمە لە ئێستادا نازانین کەی ئەبینە بەرهەمهێن و تا ئێستەش بەرهەمهێن نین، ئیدی دیزاینی پیشسازیی لەم نێوانەدا کە ئێمە بەکاربەری ئامێر و پێداویستی و داهێنانەکانی وڵاتانی ئەوروپی بین، هیچ گرنگیەکی بۆ کوردستانی خۆمان هەیە؟ ئەبێ ئێمە لێرە یەک ئاوڕێک لە کەرتی تایبەت بەینەوە لە کۆمەڵگای خۆمانا، بە چالاککردنی کەرتی تایبەت بە فعلی نەک تەنها بە وشە کەرتی تایبەتمان هەبێ، ئێمە ئەتوانین ئەم حاڵەتە یا با بڵێین ئەم گرفتە چارەسەر بکەین. کەرتی تایبەتمان چالاک بێت. وەک بۆ نمونە کۆمەڵگای ئێمە پڕ بێت لە کارگە بۆ بەرهەمهێنانی هەموو شتێک لەبەرەوە لەو کاتەیە تۆ کە کارگەت هەبوو. کە کەرتی تایبەتت چالاک بوو بەرهەمهێن بەرهەمهێنانت زۆرە بێ. بەرهەمهێنانیش لەسەر خواستی تاکەکانتە بێ، تاکەکانی کۆمەڵگا بێ. ئەو کاتە تۆ چی مەسەن دیزاینەرەکان ناچارە بن بێن تاکێکی کوردی بناسن، تاریخی بناسن، سیفەتی بناسن، بیرکردنەوەی بناسن، ڕەفتاری بناسن. چونکە دواجار دیزاینی پیشەسازی بەرپرسە لە هەموو ئەمانە و کۆی ڕەفتاری حەتا ڕەفتاری تاک بەکاربەر بە ئامێرەکەشەوە دیاریەکە یعنی ئەو دیزاینەرێکە بۆ تۆی دیاریەکە چۆن لەسەر ئەم کورسیە دابنیشین چۆن لەسەر قەنەفەیەک دابنیشین تۆ سەیریکەم چەند مۆدێلی قەنەفە هەیە لە کۆمەڵگایە قەنەفەیەکیان relax ە بۆ تۆ پاڵی لەسەر بیتەوە قەنەفەیەکیان بۆیە تۆ زۆر جدی و ڕەسمی دابنیشی قەنەفەیەکیان بۆ ئەوەیە بۆ نمونە لە کاتی نان خواردنە تۆ ئیسراحەت دابنیشی هەموو ئەم ڕەفتارانە دیزاینەری ئەم کورسەیە ئەم ستایلە بۆی دیاری کردووی کە چۆن بێ لەبەرئەوە ئێمەش ئەبێ وەکو ئەڵێ کەرتی تایبەتمان گەشە پێ بین بەبێ گەشەکردنی کەرتی تایبەت ناتوانین ببین بە خاوەنی دیزاینی پیشەسازی چونکە دیزاینی پیشەسازی ڕەبتی ڕاستەوخۆی بە کارگە و بەرهەمهێنانەوەیە لەبەرئەوە پێش دیزاینی پیشەسازی بۆ کۆمەڵگای کوردی ئەبێ ئێمە قسە لەسەر کەرتی تایبەت بکەین کە ببین بە خاوەنی کارگە و بەرهەمهێنان ئەو کاتە بین بە خاوەنی دیزاینەر ئەو کاتەش ئەبین بە خاوەنی خاوەنی ئامێرێک کە مۆرکی خۆمانی پێوە بێت کە هەست بکەین ئەمە بۆ کوردێک بەرهەم هاتووە. زۆر باشە کاک کۆسار جەنابت پێم وابێ دەرچووی شێوەکاریت بەڵام هەنگاوت هەڵدەهێنیتەوە دەچی ماستەر لە دیزاینی پیشەسازیا دەێنی ئەمە بۆچی یانی گرنگی دیزاینی پیشەسازی چی بوو کە جەنابت چەند وڵات ببڕی چەند ماندووبوون و چەند ساڵ لە تەمەنی خۆتی پێ بەخشی دوایی باس لە تێزی ماستەرەکە دەکەین کە باسی چیەکە و ناوەڕۆکەکەی چییە؟ بەڵێ کاک ڕیاز ئێمە ئێستا لە کۆمەڵگای کوردیایە با بڵێم بچووکتری بکەمەوە لە شاری سلێمانیە کۆمەڵێک پەیمانگا و زانکۆ و کۆلێژی هونەریمان هەیە ساڵانە ڕێژەیەکی زۆر خوێندکار لەم کۆلێژ و ناوەندە ئەکادیمیانە هۆڵە تەخەڕوجەکەن بەڵام ئەوەی ئێمە خۆمان یەکێک بووین لەوانە و ئێستاش درکی پێکەین ئەوەیە دەرچوانی پەیمانگا و کۆلێژە هونەریەکان لە دوای تەخەڕوجکردنیان لە تاو لە دوای تەواوبوونی ماوەی خوێندنیان لە کۆمەڵگایا ون ئەبن یا ڕۆڵێکیان نابێ یا ناتوانن کاریگەریان هەبێت هەڵبەتە ئەمە کۆمەڵێک دەرهاویشتەی هەیە و کۆمەڵێک ڕەبتە بە کۆمەڵێک هۆکاریشەوە سەرەکی ترین هۆکاریان دەتوانین ئەوە بێت کە هونەر لە کۆمەڵگای ئێمەیە بە تایبەت هونەری شێوەکاری نەیتوانیوە پەیوەندی نێوان خۆی و بوارەکانی تر بدۆزێتەوە یا بە بڵین ئەو مەنهەجەی و پرۆگرامەی کە ئێستا لە پەیمانگا و کۆلێژە هونەرەکانە ئەخوێنرێ بە جۆرێک لە جۆرەکان پرۆگرامێکی کلاسیکییە، ئەتوانین بڵێین پێویستی بە update کردنەوەیە، update کردنەوە بەوەی چۆن هونەر لەم سەردەمە تەکنەلۆژیایە لە 2019 ڕەبت بکەیتەوە بە بوارەکانی ترەوە، چونکە ئێمە بیرمان نەچێ تۆ لەمڕۆیە لە 2019 لە هەر بوارێکا کارەکەیت باشە چالاکی هەر بوارێکی ئەگەر نەتوانی پەیوەندی نێوان بوارەکەت و تەکنەلۆژیا و بوارەکەت و مەسەلەی تیجارەت و بازاڕ بدۆزیتەوە بوارەکەت پەکێکەوێت و خۆشت ونەبی لە کۆمەڵگایە. لەبەرئەوە ئێمە ئەزانین ئێستا تەکنەلۆژیا و بازاڕ یا با بڵێین تەکنەلۆژیا و ئابووری تەحەکوم بە هەموو شتێکەوە ئەکەن. لەبەرئەوە لە کۆمەڵگای ئێمەشا هونەر نەیتوانیوە خۆی ڕەبت کاتەوە بەم دوانەوە. بۆیە جێ ئەمێنێت. هەتا بۆ نمونە گەر تۆ خەریکی بواری وەرزشی، لە بواری وەرزشا، لە بواری کشتوکاڵا، لە بواری پزیشکیا، لە بواری ئەندازاریا، لە هەر بوارێکا کارەکەی ئەگەر نەتتوانی بوارەکەت ڕەبت کەیتەوە بە تەکنەلۆژیا و بە ئابووریەوە بوارەکەت پەکێکەوی و تۆش دواکەوی و تۆش ون نەبی. لەبەرئەوە ئێمە بیرمان لەوە کردەوە بەکالۆرۆسمان تەواو کرد لە شێوەکاریە هەستمان کرد ئیتر ئەمە کافی نییە کە تۆی تۆیتە لە کۆلێژ کۆمەڵێک زانیاری وەرەگری ئەبێت دوای لە تاو دوای تەواوکردنی کۆلێژ لە کۆمەڵگایە تۆ بخەیتە بواری جێبەجێکردن و سوودی لێ ببینی. ئێمە تێبینیمان کرد ئەوەی خوێندبوومان وەرمان گرتبوو لەگەڵ خواستی کۆمەڵگا یەکی ناگرتەوە. لەبەرئەوە بیرمان لەوە کردەوە لە بەشێکی تازەیا بخوێنین بۆیە لەگەڵ هاوسەرم research ێکی زۆرمان کرد کە ئایا ئێمە لە چ بەشێکا بخوێنین چ بەشێک ئەتوانێ ئەم ڕایەڵە بێت چ بەشێک ئەتوانێ update بێتەوە چ بەشێک ئەتوانێ ئەم قاوخەی بۆ هونەری شێوەکاری دروست کراوە بیشکێنێ ئیتر دوای research و وردبوونەوەیەک تێگەشتین بەشێک هەیە لە دنیایا کە بەداخەوە لە وڵات و لە کۆمەڵگە و لە زانکۆکانی ئێمە نیە industrial design یا هەموو دیزاینی پیشەسازیە بەشێکی تازە و سەردەمیە لە وڵاتانی دنیاە لە وڵاتە زیندۆکانە زۆر زۆر گرنگی پێدرێ ئەم بەشەیەت هونەر ئەبەستێتەوە بە بواری تەکنەلۆژیا و بازاڕەوە و هونەر وەک وتمان لەو قاوخە داخراوە ئەبەستێتەوە و ئەمانیش ئەو خوێندکارانەی ئەو لە پەیمانگا و کۆلێژە هونەریەکانە ئەخوێنن سبەی ڕۆژ لە بوارێکی داخراوی بچووکان نامێنەوە کە تەنها خەریکی لەوحەیەک بن و پێشانگایەک بکەنەوە کافی بێ چونکە ئێستا ئێمە بیرمان بێ لە سلێمانیە پێشانگایەکی شێوەکاریش بکرێتەوە تۆ بڕۆ تەماشای پێشانگاکە بکە هەموو ئەو کادرانەی هەموو ئەو تاکانی کە هاتوون بۆ تەماشاکردنی پێشانگاکە دواجار هەر هەر خۆمانن هەر دەرچوانی پەیمانگا و کۆلێژ و هەر هونەرمەندەکانن کە لەو مەجالە ئیشەکەن لەبەرئەوە ئەمە ئازایەتی نییە ئازایەتی تۆ کارێک بکەی کارێکی هونەری بکەی بۆ هەموو کۆمەڵگا بێ هەموو کۆمەڵگا بێ بینەری تۆ بێ. لەبەرئەوە بازنەی ئێمە وردە وردە خەریکە بچووکە بێتەوە، ئێمەش لە ڕوانگەی ئەم بەرپرسیارێتیەوە لە ئاستی خۆمانەوە درکمان بەوە کرد کە ئەبێ ئێمە ئەم بازنەیە فراوان کەین و بیشکێنین، بۆیە بڕیارماندا لە دیزاینی پیشەسازیا بخوێنین، دوو سێ وڵاتێکیش گەڕاین بۆی، ئەوە بوو دواجار ئەم زانکۆیەمان لە جەزیرەیەکیش دۆزیەوە، زانکۆیەکی سەردەمییە. داوامان تەقلید کرد و ئامانجی دیزاینی پیشەسازی چییە؟ ئەم دەیەوێت بە دەور چ ئامانجێکا بسوڕێتەوە؟ وەکو وتم دیزاینی پیشەسازی مامەڵە بە ئامێر و کەرەستەی بازاڕەوە ئەکات، باشە ئامانجەکەشی ئەوەیە ئامێرێک کە بەرهەم ئەهێنرێ لەسەر خواستی کە بەکاربەر بێ، زۆر بە کورتی یانی خواستی بەکاربەر لەو ئامێرە ڕەنگیا بێتەوە، کەوابوو کۆمەڵگای ئێمە ئەو کاتە کۆمەڵگایەکی بەکاربەر نابێت، ئەو کاتە ئیتر تاکەکانی کۆمەڵگا هێواش هێواش وایان لێت، تۆ گەر بیرت بێ بگەڕێنەوە بۆ چەند ساڵێک لەمەو پێش کە مادەیەکی زۆر بەدەست ئێمەوە بوو لە کۆمەڵگای ئێمەیە، ئابووریەکی زۆر لەم وڵاتەیا بوو، ئەگەر بیرت بێ ئێمە ئەونەی سەرقاڵی گۆڕینی مۆدێلی ژیان بووین، هەر لە جل و بەرگ و مۆبایل و سەیارە و ئەساسی ماڵ و ژووری میوان و پەردە و ڕەنگە و بیگرە، ئەونە سەرقاڵی تەجروبەی و ژیانە تازەیە نەبوون، ئەونە سەرقاڵی لەزەت، بۆ نمونە تاقمێک قەنەفەمان کرد بۆ ژوورەکەمان، ئەونەی بە خەمی ئەوە بووین مۆدێلێکی تازەیە بیگۆڕین، ئەونە لەسەری دانانیشتین لەگەڵ دۆست و خۆشەویست و میوانەکانمانە قسە و گفتوگۆی لەسەر بکەین. هۆکارەکەی هەمووی ئەوە بوو کە ئێمە ئەو ئامێرەی ئەیکڕین نایناسی. ئێمە بە چاو بڕیارەین ئامێرێک بکڕین، ئێمە بە چاو بڕیارەین ئەساسێکی ماڵ یا چاکەتێک بۆ خۆمان بکڕین. لەبەرئەوە نە لە وڵاتەکەی ئێمەیا بەرهەمهێنەکان یا دیزاینەر و کارگەکان بیر لەوەکەنەوە کە بۆ ئێمە بەرهەم بێنرێن، نە ئێمەی کڕیاریش کاتێک ئەچین شتێک ئەکڕین بیر لەوەکەینەوە کە ئایا ئەمە لەگەڵ تایبەتمەندی منایە کە گرێتەوە، بەڵکو هەندێک جار لەبەرئەوەی پارەمان پێیە یا لەبەر چاولێکەری بڕیارەین شتێکی نوێ بکڕین یا ئامێر و کەرەستەیەکی نوێ بکڕین. لەبەرئەوە ماوەیەکی کەمیش ئەو شتە لامان ئەمێنێتەوە. بۆیە لە پڕا کۆمەڵگای ئێمە بوو بە کۆمەڵگایەکی بەکاربەر، فشارێکی زۆری لەسەر دروست بوو. لە پڕا وڵاتانی دراوسێمان کە ئێمە هەرێمێکی بچووک بووین، ئەم هەموو وڵاتە گەورەیە خەریکی بەرهەمهێنان بوون، شتیان ئەنارد بۆ کۆمەڵگای ئێمە، ئێمەش مانگێک بەکارمان هێنا و فڕێمانێ. دوای کۆمەڵگاکەمان ئەگەر ببینی ئەگەر بتوانم وا بڵێم یعنی بوو بە هەمووی بوو بە تەنەکە خۆڵ کۆڵانەکانمان شوێنەکان هەموو بوو تەنە ئەو نشتی زیامان بوو کە فڕی بین لە کاتێکا ئەمە نابێت ئەمە گرفتی کۆمەڵگای ئەبێت چارەسەر بکرێت بۆ دیزاینی پیشەسازی ئەم گرفتە حل دەکات. زۆر باشە ماستەرەکەت تێزی ماستەرەکەت ناوەڕۆکی ماستەرەکەت ئەو ئامانجە یان بۆنە بە دەوری چیدا ئەخولێتەوە پێم خۆشە باسی ئەومان بۆ بکەیت. من لەم ڕوانگەوەی کە باسمان کرد لە ڕوانگەی بەرپرسیارێتی لە دیزاینی پیشەسازیە من کەیسی ماستەرەکەم یا تێزی ماستەرەکەم دیزاینی whiteboard ێکی تایبەتە بە مناڵانی ئۆتیزم ئۆتیزمی خەفیف باشە هەڵبەتە ئێمە نۆمان خەریکی لێکۆڵینەوە بووین لەم بابەتە من یەکەم جار کە خوێندنەکەم لە بواری دیزاینی پیشەسازیا بوو دوایی تێزی ماستەرەکەم لە بواری universal design ە یانی دیزاین بۆ هەمووان دیزاینێکی گەردوونی بۆ هەمووان بکەین من لەو ڕوانگەیەوە بەو قەناعەتە گەشتم کە من ئەبێ دیزاین بۆ مناڵانی ئۆتیزم بکەم چونکە کاک ڕیاز لەم ڕۆیە مەسەلی گەشەسەندنی کۆمەڵایەتی گەشەسەندنی کۆمەڵایەتی بابەتێکی هەستیارە خواستی هەموو کۆمەڵگایەکە خواستی هەموو پێکهاتەیەکە کە گەشەسەندنی کۆمەڵایەتی بە کۆمەڵگاکەیەوە ڕەنگ باتەوە، بەڵام لەم ڕۆیە گەشەسەندنی کۆمەڵایەتی دەستەواژەیەکی فراوانە کە تەنها خۆی لە گەشەسەندنی ئابووریان نابینێتەوە. لە کاتێکا هەندێک کەس پێیان وایە یا لە ڕابردووە تێگەشتنمان بۆ گەشەسەندنی کۆمەڵایەتی تەنها ئەوە بوو کە گەشەسەندنی ئابووری بێت، بەڵام ئەمڕۆ گەشەسەندنی کۆمەڵایەتی بوارێکی فراوانتر و گشتگیرترە تەنها خۆی لە بواری گەشەسەندنی ئابووریان نابینێتەوە. لەبەرئەوە ئەتوانین بڵێین یەکێک لە پایە ئەساسیەکانی گەشەسەندنی کۆمەڵایەتی ئەتوانێ دادپەروەری کۆمەڵایەتی بێ، عەدالەتی ئیجتیماعی، یەعنی تۆ بۆ هەموو تاکەکانی کۆمەڵگاکەت بە باش و خراپیانەوە، بەوانەی کە هەر تایبەتمەندی و سیفەت و خواستێکیان هەیە، تۆ کۆمەڵگا وا بنیات بنێی هەموو ئەم تاکانەی تۆ بتوانن لەو کۆمەڵگایە سوودمەند بن و بتوانن مومارەسەی ژیانی خۆیان لەو کۆمەڵگایە بکەن. جا لە بواری دیزاینی پیشەسازی ئەگەر ئەم بابەتی گەشەسەندنی کۆمەڵایەتیە بێین ڕەبت کەینەوە بە مەسەلەی دیزاینی پیشەسازیەوە، دیزاینی پیشەسازی بۆی گرنگە کاتێک خزمەتگوزارییەک لە کۆمەڵگایا بنیا دەنرێت، لە شوێنێکی گشتییا، لە شارا کە بەرهەم ئەهێنرێت، بە جۆرێک بێت کە هەموو تاکەکانی کۆمەڵگا بتوانن لەو ئامێرە یا لەو کەرەستە یا لەو شوێنە گشتییا بەرهەم هاتووە لێی سوودمەند بن. لەبەرئەوە دیزاینی پیشەسازی چاوی لەوەیە ئامێر و کەرەستەکان کە لە کۆمەڵگا و لە شوێنە گشتیەکان هەن بە جۆرێک دیزاین بکرێت کە هەموو تاکەکانی کۆمەڵگا بەبێ لەبەرچاوگرتنی ئاست و توانایان بتوانن لێی سوودمەند بن. چونکە ئێمە ئەزانین لە کۆمەڵگایا کاک ڕیاز تاکەکانی کۆمەڵگا لە ڕووی تواناوە دابەش ئەکرێن. ئێمە هەڕەمێکی ستانداردمان هەیە کە تاکەکانی کۆمەڵگا جیاکاتەوە لە ڕووی توانایانەوە. بنکی هەڕەمەکە مرۆڤ ئەو مرۆڤانەن کە تەمەنیان لە 25 بۆ 35 40 ساڵایە کە لەو پەڕی توانای جەستەیی و عەقڵیان و هیچ کەموکورتێکیان نییە. وردە وردە ئەم هەڕەمە بەرەو سەرەوە ئەڕوات تا لوتکەی هەڕەمەکە ئەبێ بەو مرۆڤانەی کە خۆمان لە کۆمەڵگایا بە کەم ئەندام ناویان ئەبەین. لەبەرئەوە لە کاتی دیزاینی پیشەسازیا ئەبێ تۆ ئەم هەڕەمە لەبەر چاو بگری بزانی تەواوی ئەم type انەی کە لەم هەڕەمەیا هەن هەشت type ن هەشت وەکو وتمان لە ڕووی پۆڵێن کردنەوە تاکەکانی کۆمەڵگا ئەکرێن بە هەشت جۆرەوە ئەم هەشت جۆرە لەبەر چاو بگری. بۆیە ئێمە بیرمان لەوە کردەوە وەکو وتمان نامەوێت داخڵی بابەتی ئۆتیزم بم چکە بۆ خۆی بوارێکی زۆر فراوانە ئێمە مدەیەکی زۆر لێکۆڵینەوەمان لێ کردووە بەڵام ئێمە دوای لێکۆڵینەوە بۆ گەشتین حاڵەتی ئۆتیزم لەسەر ئاستی پزیشکی دابەشەکرێ بۆ زیاد لە سێ بەش زیاد لە سێ جۆر بەڵام لە ڕوانگەی کۆمەڵایەتیەوە یا بڵێن یا لە ڕوانگەی تواناییەوە حاڵەتی ئۆتیزم دابەشەکرێ بۆ سێ جۆر. ئۆتیزمی با بڵێین ناوەند لەگەڵ لاواز و لەگەڵ بەهێزە. دوو جۆریان کە هەن مناڵانن کە ڕێژەی ئۆتیزمیان بەهێزە یان مامناوەندە ئەم دوو جۆریان بە ئەندازەیەکە ڕێژەکەیان کە زۆر ئاسان لە کۆمەڵگایە دەستنیشانەکرێن و حتا لەلایەن خێزانەکانیش ئەتوانرێت دەستنیشان بکرێت کە بەڵێ ئەم مناڵە بە ڕێژەیەک ئۆتیزمی هەیە و ئەوە پێویستە بە ببرێتە سەنتەرێکی تایبەتەوە. ئەم دوو ڕێژەی ئەم دوو جۆرەیان لە ئۆتیزم لە تەمەنی سێ مانگیەوە لە مناڵا ڕەنگ ئەیاتەوە یا ئەتوانرێت دیاری بکرێت، بەڵام جۆری سێیەمیان ئۆتیزمی لاوازە یا ئەو مناڵانەن کە بە ڕێژەیەکی کەم ئۆتیزمیان هەیە. ئەم مناڵانە قوربانین لە کۆمەڵگایە لەبەرئەوەی ڕێژەی ئۆتیزمەکەیان ڕێژەیەکی کەمە ئەونە نییە کە تۆ زوو لە ڕێگای بینینەوە چونکە لە وەکو ئەڵێ لە جەستەیانە دەرنەکەوتووە بەڵکو لە توانای زهنیانە زیاتر ڕەنگایەتەوە ئەم لاواز بوونە لەبەرئەوە ئەم مناڵانە قوربانین هەتا لە کۆمەڵگا دەستنیشان ناکرێن خێزانەکان پێیان خۆش نییە ئێمە و مدەی کە لێکۆڵینەوەمان کرد خێزانەکان قەناعەت ناکەن بە خۆیان باوەڕ بە خۆیان نانن کە ئەم مناڵیان بەم ڕێژەی ئۆتیزمی هەیە لەبەرئەوە ئەم مناڵانە بە تەواوی فەرامۆشەکرێن گرنگیان پێنادرێ بەم حاڵەتی ئۆتیزمەشەوە هەر ئەمێننەوە. خۆمان ئەزانین بە تایبەت ئۆتیزم ئەگەر ئەم حاڵەتە لاوازیان لە کاتی خۆیان دیاری بکرێ و دەستنیشان بکرێ و ئەو ڕێگە چارە زانستی پزیشکانی کە هەیە بۆی لەبەرچاو بگیرێ شایەنی ئەوەیە ئەگەر بە تەواوی بنەبڕ نەکرێت زۆر لاواز بێتەوە. دراویشتەکان. پەیوەندی نێوان دیزاینی پیشەسازی و مناڵی ئۆتیزم و خاوەن پێداویستی لە لایەکی دیکەوە لە چیایە؟ لە کاتێکا دیزاین پیشەسازی لە وەکو لە سەرەتای بەرنامەکە پێشکەشمان کرد کار لەسەر خواستی بەکارهێنەرەکە یان بۆ منە ڕۆڵی هەیە لە جوانکاری و زەوق و سەلیقە و بینا و هەندەسە و بیناسازیدا. پەیوەندی نێوان دیزاینی پیشەسازی کە جەنابت بەشێکی یان تەرخان کردووە بۆوە لەگەڵ مناڵی ئۆتیزم و خاوەن پێداویستی تایبەت لە چیدایە؟ وەک وتمان لەو ڕووەوەیە مادەم دیزاینی پیشەسازی لە کاتی دیزاین کردنا ئەم type انەی کۆمەڵگا لەبەر چاوەگرێت کە لە هەڕەمەکەیا باسمان کرد یەکێک لەوانەش ئەو مرۆڤانەن کە خاوەن پێداویستی تایبەتن هەڵبەتە با بڵێم خاوەن دەستەواژەی خاوەن پێداویستی تایبەت لە ڕوانگەی دیزاینی پیشەسازیەوە تەنها ئەو تاکانە ناگرێتەوە کە کەم ئەندامن لە ڕووی جەستەیەوە یەکێک لە ئەندامەکانی لەشیان نیانە یا کەم و کورتێکیان هەیە لە ڕوانگەی دیزاینی پیشەسازیەوە خاوەن پێداویستی تایبەت تەواوی ئەو مرۆڤانە ئەکرێتەوە ئەگرێتەوە کە خاوەن پێداویستیەکی تایبەتن یان نیاز و خواستێکی تایبەتیان هەیە بۆ نمونە ئافرەتێک کە ئەچێتە بازاڕ دووسێ مناڵی وردی پێ ئەگەر هیچ کێشەیەکی جەستەیشی نەبێ ئەم ئافرەتە ناچاڕە بازاڕ بکات بە سێ چوار مناڵی وردەوە ئەم ئافرەتە لە ڕوانگەی دیزاینی پیشەسازیەوە بە خاوەن پێداویستی تایبەت لەبەر چاوە گیرێت یا بۆ نمونە پیرەمێردێک بەهۆی تەمەنیەوە بەهۆی تەمەنیەوە کەمێک لاواز بووە و گۆچانێک بەکارێنرێ ئەگەر هیچ گیروگرفتێک لە ئەندامانی جەستەشیان نەبێ ئەم بە دیزاین بە لە ڕوانگەی دیزاینی پیشەسازی بە خاوەن پێداویستی تایبەت دائەنرێت و پێویستە لە دیزاینکردنا لەبەرچاو بگیرێت لەبەرئەوە دیزاینی پیشەسازی یەت فەزا گشتیەکانی کە لە کۆمەڵگایا هەن بە جۆرێک دیزاینەکات کە هەموو تاکەکانی کۆمەڵگا بتوانن لێی سوودمەند بن. یەکێک لەو گرفتانەی کە پێشتر باسمان کرد دیزاینی خوێندنگەکانی ئێمەیە. دیزاینی خوێندنگەکانمان هەر لە پرۆگرامەوە بگرە کە بۆ خۆی بابەتێکی سەربەخۆیە. ئێمە گەر بێینە سەر دیزاینی بیناسازی خوێندنگاکانمان و ئەو ئامێر و کەرەستانەی کە ئێمە لە خوێندنگەکانا ئەمڕۆ سوودی لێ ئەبینین هەر لە پلیکانەیەکەوە بگرە هەتا ئەو کورسی و مێزەی کە مناڵێک بەکارێنێ هەتا ئەو whiteboard ەی کە مناڵێک پێی ئەنووسێ هەتا ئەو خزمەتگوزارانەی کە لە خوێندنگایە لە ژینگەی خوێندنگایەکە هەن مناڵ سوودی لێ بینێ ئێمە لە دیزاینکردنی ئەم فەزای خوێندنگەیە ڕەچاوی مناڵی خاوەن پێداویستی تایبەتمان نەکردووە. لەبەرئەوە ئەو مناڵانەی کە ئەم ڕێژە ئۆتیزمەیان هەیە و ئەگەنە ئاستی خوێندنگە وردە وردە لە ڕووی توانای زهنیەوە لاوازیەکەیان دەرەکەوێت، لەبەرئەوە کێشەیان بۆ دروست دەبێت لەگەڵ ئەم فەزای خوێندنگەیە کە فەزای ئەمان نییە. لەبەرئەوە وتمان ئەم حاڵەتە لە ئۆتیزم ئەم مناڵە تایبەتمەند دەکات. کەواتە دیزاینی پیشەسازی ئەتوانێت کارئاسانی و هاوکاری بۆ مناڵی ئۆتیزم بکات. بە تەئکید، بە تەئکید لە چ شوێنێکا ئەتوانێت هاوکاری بکات؟ مناڵی ئۆتیزمە ناسێ دیزاینی پیشەسازی یەت یەکەم جار لێکۆڵینەوە لەم مناڵە ئەکات کە خاوەن چ تایبەتمەندییەکە، چ خواستێکی هەیە، چ نیازێکی هەیە، چ موشکیلەیەکی هەیە، دوای یەت لەسەر بنەمای ئەم خواستانەی خۆی ئەو کاتە فەزایەکی تایبەت ئەگەر خۆی لە مێز و کورسیا ببینێتەوە، ئەگەر خۆی لە whiteboard ێکا ببینێتەوە بۆ ئەم مناڵەی دیزاین ئەکات ئەو کاتە ئەم مناڵە هەستەکە ئەمە خواستەکەی ئەوە بۆیە مناڵە فەرامۆش نابێ چونکە بیرت نەچێت ڕێژەیەکی زۆر لەو مناڵانەی لە کۆمەلگای ئێمە هەیە بە بە فاشل و دواکەوتوو بە تەمەڵ ناویانەینن و زەڕبی پەروەردەیانێنین بە سەرا و لەلایەن خێزان و کۆمەلگا و خوێندنگاشەوە زۆرجار ئەیان شکێنینە و تانە و تەشەریان لێین هەمویان هیچ مشکلێکیان نیە بەڵکو بە ڕێژەیەکی کەم ئۆتیزمیان هەبوو و ئێمە نەمانزانی و لە کاتی خۆیان دەستنیشانمان نەکردوون و وەکو ئەڵێ بارودۆخێکی تایبەتمان بۆ فەراهەم نەکردوون کە تایبەت بێت بە خۆیان هەڵبەتە با ئەوەشم بیر نەچێت لە کۆمەڵگای ئێمەیە هەندێک سەنتەر هەن کە کار ئەکەن بەڵام هەڵبەتە زۆر چالاک نین بەڵام گرنگ ئەوەیە هەن کە بۆ مناڵانی ئۆتیزم ئیش ئەکەن بەڵام بۆ ئۆتیزمی بەهێز و مامناوەند ئیش ئەکەن ئەمان ئەو مناڵانە لە خۆ ئەگرن کە هەموو کەسێک ئەتوانێت دەستنیشانی بکات کە ئەم مناڵە ئۆتیزمی هەیە بەڵام وەکو وتمان ئەم type ە لە مناڵ لە کۆمەڵگایە ونە بۆیە من focus م لە تێزی ماستەرەکەما focus م خستە سەر ئەم type ە لە مناڵ لەبەرئەوە هەرچی ئەو مناڵانەیە کە بە ئاسانی دەستنیشان کرێن کە ئۆتیزمیانە ئەبرێنە سەنتەرە تایبەتەکان و ئاسان دیاری کەواتە مەرج نییە هەر منداڵێ بۆ منە قاچێکی نەبێ چاوێکی نەبێ یان بۆ منە ئەندامێکی جەستەکەی من پێڵین خاوەن پێداویستی تایبەت مەبەستمەوەی با بپرسم لە ڕوانگە و دیدی دیزاینی پیشسازیەوە بە کێ دەگوترێ خاوەن پێداویستی تایبەت؟ بەڵێ خاوەن پێداویستی تایبەت لە ڕوانگەی پیشەسازی وەکو پێشتر لە ڕوانگەی دیزاینی پیشەسازی وەک پێشتر بە خێرای باسمان کرد هەموو ئەو بەکاربەرە ئەگرێتەوە ئایا لە مناڵێکەوە هەتا گەورەیەک هەر بەکاربەرێک ئەگرێتەوە کە خاوەن نیازێکی تایبەت بە خۆیەتی وەکو وتمان ئێمە لە کۆمەڵگای هەندێک نیازمان هەن گشتین بۆ نمونە بەکارهێنانی ئەم دەسکی پەرداخە بۆ هەموو تاکەکانی کۆمەڵگا هەموومان ئەتوانین بەو شێوەیە سوودی لێ ببینین بەڵام تاکێک هەیە بۆ نمونە لەرزەی دەستی هەیە تاکێک هەیە بە بەهۆی نەخۆش و حاڵەتێکی تایبەتیەوە لەرزەیەکی دەستی هەیە ئەو لەو کاتەیا بێ بە خاوەن پێداویستیەکی تایبەت لەبەرئەوەی ئەو ناتوانێ وەکو من و تۆ ئەو پەرداخە بەکار بێنێ باشە لەبەرئەوە وەکو وتمان ئەگەر ئافرەتێکی حامیلە ئەچێتە بازاڕ دووسێ مناڵی وردی پێیە ئەگەر هیچ کێشەیەکی جەستەییشی نەبێ دیسانەوە ئەم خاوەن پێداویستی تایبەتە و ئەبێ دیزاینی فەزای بازاڕ، دیزاینی فەزای فەرمانگەیەک، بازاڕێک، مۆڵێک بە جۆرێک دیزاین بکرێت کە ڕەچاوی ئەم کاربەرەش بکات. چونکە دواجار ئێمە مۆڵێک ئەکەیتەوە یا فەرمانگەیەکی حکومی ئەکەیتەوە یا خوێندنگایەک ئەکەیتەوە ئەبێت تۆ چاوەڕێ بی هەموو تاکە جیاوازەکانی کۆمەڵگە ڕوو لەو شوێنە ئەکەن. لەبەرئەوە گەر بتەوێ تەبا بێت لەگەڵ خواستەکانی هەموو کاربەرانی کۆمەڵگای ئەبێ بێت هەموو ئەو type انەی کە لەو هەڕەمایە هەن تۆ ڕەچاویان بکەیت و لەبەرچاویان بکەیت و بیناسی بۆی ئەو هەموو تاکەکان بتوانن سوودی لێ ببینن جا لە بواری بۆچی تا ئێستا ڕەچاوی ئەمە نەکراوە نە لە کەرتی تایبەتا نە لە مۆڵەکانا نە لە تەنانەت بینا حکومیەکانیشدا ڕەچاوی ئەوە نەکراوە کە بۆ کوێرێ بۆ ئافرەتێکی سکپڕ بۆ منداڵێکی ئۆتیزم یان بۆ من هەر شتێکی دیکە ئایا ڕێگەی تایبەت بێ قادرمەی تایبەت بێ مەسعدی تایبەت بێ بۆچی ڕەچاوی ئەمە نەکراوە؟ ئەم پرسیارەی بەڕێز ڕەبتە بێت و دیسان بە گەشەسەندنی کۆمەڵایەتیەوە تا ئێستاش لە کۆمەڵگای ئێمەیە ڕوانگەی کۆمەڵگای ئێمە بۆ گەشەسەندن ڕوانگەیەکی ئابووریە ئێمە پێمان وایە تەنها ئەگەر لە ڕووی ئابووریەوە پێشکەوین پارە و داهاتێکی زۆرمان هەبێت وەکو ئەڵێ مۆدێلی سەیارە و ماڵ و جلوبەرگەکانمان تازە و نوێ و update بکەینەوە ئیتر ئێمە گەشەمان کردووە و کۆمەڵگایەکی گەشەسەندوین. لە کاتێکا وەکو وتمان یەکێک لە پایە سەرەکیەکانی گەشەسەندنی کۆمەڵایەتی ئەم دادپەروەری کۆمەڵایەتیە. لەبەرئەوە ئێمە بۆیە نەمانتوانیوە ئەوە بکەین لەبەرئەوەی گرنگیمان بە دادپەروەری کۆمەڵایەتی نایەوە. هەتا لە خوێندنگایەکا وتمان کە لە دیزاینی بیناسازی خوێندنگایەکەوە بیگرە هەتا کۆی ئەو کە ئامێر و کەرەستانەی کە لە خوێندنگایەکە هەن مناڵێک سوودی لێ بینێ دادپەروەری ڕەچاو نەکراوە. یانی یەک حاڵەتی ستانداردمان هەیە ئێمە دیزاینێکین بۆ هەموو خەڵک بۆ هەموو خوێندنگاکان بۆ هەموو تاکێک بۆ هەموو کاربەرێک لەبەرئەوە ناین research کەین بزانین تاکەکانی کۆمەڵگامان چێن ئێستاش وەکو وتمان تۆ بیرت نەچێت لە خێزانەکانی ئێمە سەدان مرۆڤمان هەیە کە ئارەزویان نییە بێنە بازار بێنە مۆڵێک بێنە شوێنێکی گشتی بێنە پارکێک لەبەرئەوەی ئەم تاکە هەست بە نەقسەکە ڕەچاوی هیچ جینێکی و نەکراوە هەمانە زۆر زۆر بە کەمی هەمانە بۆ نمونە لە هەندێک شوێنە ئەبینی لە شوێنی گشتیا لە جیاتی پلیکانەکە بۆ نمونە ئەو پلیکانە یەکسەریەکە کراوە کە بتوانێت بە عارەبانەکە سەر یعنی بۆ خۆم بینیومە لە پارک و شوێنە گشتیەکانە ینی کەم ئەندامیان هێناوە. ویستویانە بێنن بۆ پارکەکە، لەبەرئەوەی جێگایەک نەبووە بیبەنە ئەو شوێنەی کە شوێنی دانیشتنەکەیە، ئەمیان لە شوێنێکی دوور جێهێشتووە. خێزانەکە بۆ خۆیان چوون لە شوێنێکی تر دانیشتوون و وەکۆڵی خۆ لەزەتی خۆیان وەرەگرن، ئەم کەم ئەندامەش لە شوێنێکی تر دوور جێ هێڵراوە، لەبەرئەوەی لە دیزاینی ئەو پارکەیە، ئەو فەزا گشتیە ڕەچاوی خواستەکانی ئەم تاکە نەکراوە. جا ئەم تاکە وەک وتمان ئەگەر کێشەیەکی جەستەیی هەبێت، کەموکورتییەکی جەستەیی هەبێت، یا ئەوەیە خاوەن حاڵەتێکی تایبەت بێت لەوانەی کە باسمان کرد. بۆیە وردە وردە ئەم تاکانە فەرامۆش ئەکرێن لە کۆمەڵگایە، ئەم تاکە و هاوشێوەی ئەم تاکانە ئیتر ئارەزووی هاتنە دەرەوە ناکەن لە ماڵ، ئارەزووی شوێن بۆ پارک و شوێنە گشتیەکان ناکەن، ئارەزووی بازاڕکردن و ڕۆشتن بۆ فەرمانگە گشتیەکانی حکومەت ناکەن، هەتا وردە وردە وای لێیە گەر لە مناڵەوە دەست پێ بکەین کە تەرکیزەکەی من لەسەر مناڵ بوو لە ماستەرەکەمە، وردە وردە ئەم مناڵانە فەرامۆش ئەکرێن، وەکو وتم ئێستا گەر بەر لێکۆڵینەوە بکرێت سەدان مناڵمان هەیە کە لەبەرئەوەی ئۆتیزمێکی سادەی هەبوو بە ڕێژەیەکی کەم ئۆتیزمی هەبوو ئێمە نەمانتوانیوە دەستنیشانی بکەین و چارەسەری بکەین یا گۆڕانکاریەکی بچووک لە فەزای خوێندنگای بکەین کە تەبا بێت لەگەڵ ئەو مناڵەیە بۆیە ئەو مناڵە فەرامۆش بوو لە خوێندن دەرکراوە و زەڕبمان بەسەرا هێنا و بە مناڵێکی فاشل ناومان بردووە و دواتر داهاتوویمان وەکو ئەڵێ نادیار کردووە. زۆر باشە دیزاینی پیشەسازی ڕۆڵی لە بازاڕدا چیە؟ چۆن ئەتوانێت جموجوڵێکی بازرگانی یان بۆ منە داواکردنێک بخاتە نێو بازاڕەوە؟ کاک ڕاز ئێمە ئازانین لە بازاڕا هەمیشە خواست و وەکو ئەڵێ تەڵەب و عەرز هەیە. باشە خواستێک هەیە کە لەلایەن کڕیارەوەیە و نمایشێکیش هەیە کە لەلایەن کارگە و کۆمپانیا بەرهەمهێنانەکانەوە. دیزاینی پیشەسازییەت هاوسەنگێک لە نێوانی ئەم دوانەیە دروست دەکات. یەکەم جار کڕیار ئەناسێ کو باس کرا، دووەم جاریش یەت توانای بەرهەمهێنانیش ئەناسێ. لە کۆمەڵگایە کۆمەڵگای ئێمە یا لە هەر وڵاتێکا دیاری ئەکات ئەم وڵاتە تا چ ئاستێک ئەتوانێ بەرهەم بێنێت. دیزاینی پیشەسازی ڕۆڵی لە بازاڕا ئەوەیە بۆ هەردوو لا سوودی هەیە هەم بۆ کڕیار هەم بۆ فرۆشیار. بۆ فرۆشیار ڕێژەیەکی زۆرتر کارێک ئەکات ڕێژەیەکی زۆرتر لەو بەرهەمە بفرۆشرێ، بۆ کڕیاریش کارێک ئەکات کڕیار کە ئەم ئامێرە ئەکڕێت تەبا بێت لەگەڵ خواستەکانیان. لەبەرئەوە ڕۆڵی دیزاینی پیشەسازی هاوسەنگی ئەو باڵانسەی نێوان کڕیار و فرۆشیارە لە بازاڕ ئەگەر بە سادەیی بڵێین. زۆر باشە پەیوەندی نێوان دیزاینی پیشەسازی لەگەڵ دیزاینی ئەندازیاری و بیناسازی لە چیدا هیچ پەیوەندی لە نێوانیاندا هەیە؟ بەڵێ لە ڕوانگەی دیزاینی پیشەسازیەوە وەکو وتمان دیزاینکردنی قەڵەمێکی سادە هەتا دیزاینی بینایەک یا هەر بابەتێکی تری گەورە کە لە کۆمەڵگایە دیزاینی پارکێک دیزاینی فەرمانگەیەک لە دووڕانگەی دیزاینی پیشەسازیەوە یەکن مادەم بەکاربەرێک وەکو ئەڵێ بەرکەوتنی لەگەڵا هەیە مادەم تاکێک مادەم ئینسانێک بەرکەوتنی لەگەڵا هەیە چونکە ئێمە زانین بەرکەوتنی مرۆڤێک لەگەڵ قەڵەمێکە لەگەڵ بەرکەوتنی لەگەڵ فەزایەکی گشتی ئەگەر فەرمانگەیەکە ئەگەر خانوویەکە ماڵێکە تیاژی لە ڕوانگەی دیزاینی پیشەسازیەوە یەکە. لەبەرئەوە دیزاینی پیشەسازی چۆن لە گرتنی ئەم قەڵەمەیە focus ئەخاتە سەر دەست و پەنجەی تاک و بەکاربەر کە چۆنە و چ توانایەکی هەیە، بە هەمان شێوە لە ڕوانگەی دیزاینی پیشەسازیشەوە مەسەلەی بیناسازی یان بواری ئەندازیاری گرنگیەکی تایبەتی خۆی هەیە. لەبەرئەوە کە لە زانستەکە هەر ئەبێ بە دیزاینی ناوەوە. لەبەرئەوە بەشێکیان هەیە مەسەلەی پێوەرەکانیان ئەوە کاری ئەندازیارە وەکو ئەڵێ زۆر تایبەتمەندەکانە کە لە بواری هەندەسە و ئەندازیاری ئەخوێنن بەڵام ئەو بەشەی کە ڕەبتە بێتەوە بە بواری ئێمەوە یا ڕەبتە بێتەوە بە بواری دیزاینی پیشەسازیەوە دیزاینی ئەو فەزایەیە بۆ بەکاربەرەکان تۆ لە دەستپێکەوە با بڵێین لە مەدخەل لە شوێنی چوونە ژوورەوەی بینایەکەوە تۆ دیزاینی ئەمە ئایدی دیزاینەری پیشەسازیە هەتاوەکو دابەشکردنی ژوورەکان با بڵێین شوێنی هەوا شوێنی پەنجەرە بۆ نمونە تۆ بێ لە دیزاینی پیشەسازیە کاتێک بڕیارەی بینایەک دروست بکەیت یەکەم ئەو شوێنە ئەناسی کە ئەم بینایی تیا دروست دەکەیت ئەم شوێنە چ تایبەتمەندیەکی هەیە ئایا لە چ ئاراستەیەک و خۆری لێدرێ لە چ ئاراستەیەک و ڕەشەبای بۆیەت ڕەنگە دواجار ئەمە تەسیری لە بابەتی ڕەنگەکەی هەبێت ئایا ئەم بینایی کە تۆ دروستێکی ڕووی لە خۆرە یا پشتی لە خۆرە بە چ جۆرێک خۆری تێکەوێ ئەمە لە لایەک لە لایەکی تر ئایا کێ قەرارە لەم بینایە بژی؟ ئایا ئەم بینایە خوێندنگایە؟ ئایا ماڵێکی ئاساییە؟ ئایا مۆڵێکی فرۆشتنە؟ وەنیە ئایا شوێنێکی وەرزشیە؟ چونکە هەموو ئەمانە دوای دواجار دیزاینی پیشەسازی یەت بیر لەمانە کاتەوە بۆی ئەو کاربەرەی کە سبەی ڕۆژ کاتێک بیناکە تەواو بوو وەکو ئەڵێ تیایا ئەژی یا سوودی لێ بینێ بە جۆرێک بێت کە ئەو تاکە یا ئەو بەکاربەرە ئاسوودە بێت و بەرکەوتنێکی باشیشی لەگەڵ ئەو شوێنەیە هەبێت و ئەو شوێنە وێران نەکات. من خۆم مامۆستام زۆر جار لە خوێندنگەکانە بەداخەوەم یانی ئەو حاڵەتە بینم خوێندکار زۆر ڕقە لەگەڵ ئەو فەزای کە تیایا ژی. ئەگەر تێبینی بکەین بینیبێتمان شکاندنی دەرگا، شکاندنی پەنجەرە، پیسکردنی دیوار، شکاندنی بۆری و ئەمانە چەند پەیوەندی بە مەسەلەی هەرزەکاری ئەم خوێندکارەوە هەیە کە نازانێ مامەڵە لەگەڵ ئەو کەرەستەیە بکا و ئەیشکێنێ. ئەونە پەیوەندیش پەیوەندی بە هەڵە دروستکردنی ئەم فەزایەوە هەیە. یانی تۆ جۆرێک ئەم فەزایەت دیزاین نەکردووە کە ئەم تاکە ئاسوودە بێت تیایا. بۆیە ئەم دێ ئەم فشارە دەروونیەی کە تیا دروست دەبێت بەتاڵێکاتەوە بەتاڵێکاتەوە بە شکاندنی دەرگا و پەنجەرە و شووشە و وەکۆ ئەڵێ محاجەرە و هەموو ئەو شتانەی تری کە لە بینایەکە هەن. لەبەرئەوە ئەگەر بینایەک ئەگەر فەرمانگەیەک، ئەگەر خوێندنگایەک بە باشی دیزاین بکرێت، ئەو تاکانەی کە قەرارە لەم بینایەیا بژین، خواستەکانی ئەوان، ویستەکانی ئەوان، موشکیلەکانیان، تایبەتمەندیەکانیان ڕەچاو بکرێت، هیچ وەختێک مناڵێک ناگا بۆی کە دەر دیوارێک پیس بکا یا پەنجەرێک یا دەرگایەک بشکێنێ. یا خۆمان زۆر جار لە پارکەکانا ئەبینین کاربەرێک یا کەسێک کە ئەچێتە دەرەوە بۆ پارکێک زیان بە پارکێک ئەگەیەنێ ئەگەر دارێکی بشکێنێ، وەکو وتمان ئەگەر زیانێک بە یەکێک لە ئامێرەکانی ناو پارک و شوێنە گشتێ بشکێنێ. لە ڕوانگەی دیزاینی پیشەسازیەوە حەتا ئێمە خۆمان یاسایەکمان هەیە ئەڵێ ئەوە خەتای ئەو بەکاربەرە نییە، بە هیچ شێوەیەک خەتای بەکاربەر نییە کە دەرگایەک ئەشکێنێ، ئەوە خەتای دیزاینەرەکەیە بە جۆرێک دیزاینی کردووە کە ئەم تاکە لەم فەزایە هەست بە ئاسوودەیی ناکات. تۆ ئەم حاڵەتەت بۆ دروست کردووە کە ئەم ناچار بێ ئەوە بشکێنێ. لەبەرئەوە دیزاینی پیشەسازی ئەم حاڵەتە هاوسەنگەکە. بەدەر لە لایەنی ڕواڵەتی، دیزاینی بەرگی کتێبێک یا ناوەڕۆکەکەی، دیزاینی پیشەسازی چ ڕۆڵێکی هەیە لە گرنگیدان و وەکوڵێ پێشچاوخستنی زیاتری لایەنی مەعریفی و مەعنەوی ئێمە؟ بۆ نموونە دەزگاکانی چاپ و پەخش و ئەوە یا ڕۆژنامەگەری یا مێدیاکان گلەیی ئەوە دەکەن کە خوێنەر و بۆ نموونە ئامادەبووی کۆڕێکی مەعریفی و کۆڕ و سیمینارێک زۆر کەمە. یانی کتێبێک ناگاتە 500 دانە بەڵام جل و بەرگێک یان کاڵایەکی دیکە لە وڵاتدا بە هەزارەها لێ ئەفرۆشرێ. دیزاینی پیشسازی هیچ ڕۆڵێکی لە بواری مەعریفی ئێمەدا هەیە، دەتوانێت لایەنی مەعریفی ئێمە بەرز بکاتەوە، بەکاربەر زیاد بکات و لە کاتێکا وەکو جەنابت فەرمووت ئێمە لە کوردستانا توانین بڵێین بەرهەمهێنیشین لە بواری نووسین و کتێب و ڕۆمان و زۆر شتی دیکەدا. بەڵێ کاک ڕیاز مەسەلەی ئەوەی کە خوێنەرمان کەم بووە مەسەلەیەکی گشتییە و تا حدێک زۆر گشتگیرتر و پەیوەندی بە هەموو لایەنەکانەوە هەیە. ڕۆڵێکی هەیە لە بواری مەعریفیا؟ لەو ڕووە بەڵێ، ئەگەر ئێمە بێین کتێبێک وەکو ئامێرێک تەماشا بکەین و خوێنەرێکیش وەکو بەکاربەرێک، چونکە وەکو وتم دیزاینی پیشەسازی دواجار مامەڵەی لەگەڵ کڕیار و فرۆشیارایە، لەگەڵ ئامێر و بەکاربەرەکەیەتی. ئەگەر ئێمە بێین کتێبێک کە بەرهەمەهێنرێ وەکو ئامێرێک تەماشای بکەین و خوێنەرێکیش وەکو کاربەرێک، بەڵێ دیزاینی پیشەسازی ئەتوانێ ڕۆڵێکی گرینگ لەم نێوەندەیا ببینێ. بۆ نمونە لە چ ڕوویەکەوە؟ یەکەمیان ئەوەی کە فەزا دروست بکات، فەزایەکی ئاسوودە و شایستە و تەبا بە خوێندن و خوێندنەوە دیزاین بکرێت کە گەنج با بڵێین تاک بەکاربەر ئارەزووی خوێندنەوە بکات. ئێستا ئێمەش وەکو وتمان کتێبخانەکانمان ئێمە ئەگەر بێیتە سەر کەیسی خوێندنەوە ئێمە کتێبخانەمان نیە بەڵام کتێبخانە شوێن مەخزەنی کتێبە لای ئێمە. کتێبخانە فەزا نیە بۆی ئێمە بخوێنینەوە تیایە. ئێمە ئێستاش لە کۆمەڵگای ئێمە سەدان فەزامان هەیە کە شایستەن بۆ ئەوەی تۆ ژینگەیەکی تیا دروست کەی تاک بخوێنێتەوە لە بازاڕە لە پارکەکانە لە خوێندنگەکانە حەتا. بەڵام ئێمە گەر ڕەخنەش بگری ئەڵێ کتێبخانە هەیە بەس کتێبخانە تا ئێستاش لای ئێمە وەکو گەنجینەیەکی کتێب وایە. تۆ وەرە فەزایەک دیزاین بکە کە شایستە بێ بەو تا بۆ نمونە سەنتەری شاری ئێمە سەنتەری شاری ئێمە بەردەرکی سەرە باش ئێمە زانین ڕۆژانە تاکێکی زۆر لەوێ کۆ بنەوە باشە خەڵکێک بۆ هەر لەگەڵ هاوڕێیەک یا گفتوگۆیەکی هەیە یەکتر بینینێکیان هەیە لە ناوەندی شارا کۆبنەوە بەڵام ئێمە تا ئێستا بیرمان لەوە نەکردوەوە فەزایەک دروست بکەین بزانین ئەو تاکانی لەوێ کۆبنەوە کێن چین بچین بیان ناسین بزانین ئایا هەمویان پیرەمێردن کە ئیش و کاریان نییە یا هەمویان گەنجن کە هاتوون بۆ کات بەسەربردن بۆ ئەوێ یا هەمویان مرۆڤی خوێنەوارن بین ئەم تایپە بناسین بزانین چێن اینجا دوایی لەسەر بنەمای خواستەکانی ئەمان بین فەزایەکیان بۆ دیزاین بکەین. ئینجا کتێب بەرینەوە فەزایەوە. ئێمە بەم شێوازە بەم ڕێگایە لە ڕێی دیزاینەوە ئەتوانین خوێنەر زیاد بکەین. یەکێکی تر لەوانە ئەوەیە دیزاینی کتێب. ئێمە زانین ناوەڕۆک کارم بە ناوەڕۆکی کتێب نییە ئەوە بابەتێکی ترە بەڵام ئێمە لە ڕواڵەتی کتێبە هەوڵ بین تازەگەریەک بکەین update ێک بکەین وا لە خوێنەری 2019 بکەین ڕاستە بۆ نمونە ئەو ئەو بابەتەی کە لە 2019 خوێنەرێک ئەیخوێنێتەوە لەگەڵ بۆ نمونە 1970 یا 70 هەمان حاڵەتە هەم بەڵام تاکەکە گۆڕاوە بیرکردنەوەی تاکێک لە 2019 یا بۆ 1970 یەک نییە ئەم تاکە لە 2019 ژی دنیا جۆرێکی ترە لەبەرئەوە ئێمە بین دیزاینی دیوی دەرەوەی ئەم کتێبە بە جۆرێک بکەین کە تەبا بێت لەگەڵ بۆ خواستی ئەم کاربەرەیە کە لە 2019 ئەم خەریکە کتێب بەکارێنێ بۆ لەبەروی ڕەنگە هەڵگرتنی کتێب یا خوێندنەوەی کتێب بۆ هەموو تاکێک لەم سەردەمەیە. ئاسان نەبێت، چونکە ئێمە ئەزانین ژیان گۆڕاوە، تاکی ئەم سەردەمە تایبەتمەندیکی ترێ، خواستێکی ترێ، یعنی ئێمە بین لەسەر بنەمای خواستەکانی مرۆڤی ئەم سەردەمە، لەسەر بنەمای ئارەزووەکان و موشکیلەکانی مرۆڤی ئەم سەردەمە جۆرێک کتێب دیزاین بکەین، وەکو وتم کارم بە ناوەڕۆکەکەی نییە. بۆ نمونە بین بە سادەیی بڵێم پەیوەندیەک لە نێوان مۆبایل و کتێبا دروست بکەین. یعنی چونکە ئێمە ئازانین مرۆڤی ئەم سەردەمە هەمویان هەڵگری مۆبایلن، چونکە مۆبایل بۆ بە پێداویستێک ئەبێ ئێمە هەوڵ بین هەڵیگرین. دیزاینەر بێت بیر لەوە بکاتەوە چۆن کتێب و مۆبایل ڕەبت کاتەوە بە یەکەوە، چونکە تاکەکە ناتوانێت دەست لە مۆبایلەکەی هەڵگرێ، تۆ بتانی ڕەبتێک دروست کەیت یا کارێکی وا بکەیت لە هەمان کاتا ئامێرێکی پێ بێت، کتێب بێت و مۆبایلیش بێت. بەم ڕێگایانە توانی کارێک بکەیت کە خوێنەر زیاد بکەیت لە کۆمەڵگایە. یەکێکی تر مەسەلەی دیزاینی وەکو وتمان ڕەنگ و زەخرەفە و ئەو بابەتانی کە لە بەرگی کتێبا بەکارێنرێن، تۆ دیسان خواستەکانی وەکو دیزاینەرێکی پیشەسازی ئەگە قەرارە تۆ دیزاینی بەرگی کتێبێکەکەی بزانی ئەم کتێبە شعرە، ئەم بزانین کتێبە ڕۆمانە، بزانین کتێبە لە بواری ئابووریایە، کشتوکاڵیە یا سیاسیایە، ئەمە تقریبا نزیکە بێتەوە لە گرافیکی کۆمپیوتەرە یا دیزاینی گرافیکەوە. بەڵام وەکو وتم ئێستاش لای ئێمە ڕەچاوی ئەم حاڵەتە نەکراوە. یعنی تۆ کتێبێک دیزاین کراوە گەر پەنجە بخەیتە سەر ناوەکەی، ناوەکەی لابەری بە بەرگەکەیا تۆ نازانی ئەم کتێبە سیاسیە، کۆمەڵایەتیە، کشتوکاڵیە یا وەرزشیە یا تەندروستیە. کەواتە ئەبێ بزانی بەبێن بۆ ئەبێ قەرار بات، ئەبێ قەرار بی، ئەبێ هەتا ناوەکەشی نەبێت لە دوورەوە کتێبەکە خۆی هاوار بکات کە ئەم کتێبە بی بواری وەرزشیە. ئەمەش دیزان دیزاینەری پیشەسازی ئەتوانێت لەم بوارەیا ڕۆڵی هەبێت. کۆتا پرسیارم گرنگی ڕەنگ و سەلیقە لە دیزاینی پیشەسازییان بۆ منە کە ئێمە ڕۆژانە کۆمەڵێ ڕەنگ لە کاڵاکانمانا لە نێو ماڵ و لە مۆبێلات و شتەکانمانا بینین ئەمانە چ گرنگییەکیان هەیە؟ کاک ڕیاز ڕەنگ ڕاستەوخۆ ڕەبتە بێتەوە بە لایەنی سایکۆلۆژیای تاکەوە، سایکۆلۆژیای بەکاربەرەوە. ڕەنگ لە دیزاینی پیشەسازییا ڕۆڵێکی گرنگی هەیە. با تەنها بچووکشی نەکەینەوە لە ڕەنگە. ڕەنگ و فۆڕم و قەبارە و شکڵ و هەتا مەتریاڵیش. هەموو ئەمانە پەیوەندیان بە سایکۆلۆژیای تاکەوە هەیە. لە دیزاینی پیشەسازییا ئەمانە ڕۆڵێکی گرنگیان هەیە. یەکێک لەو ناسینانەی کە لە پێشەوە باسمان کرد وتمان دیزاینەر ئەبێ بچێ تاک بناسێ، کڕیار بناسێ، یەکێک لەوانە لەم ڕووەوەیە. تۆ چی تاکەکەت ئەناسی، با بڵێین کڕیارەکەت ئەناسی، بزانی حەزی بە چ ڕەنگێکە، چ تایپێکە لە کۆمەڵگا و حەزی بە چ مەتریاڵێکە و حەزی بە چ فۆرمێکە، ئایا حەزی بە ڕەنگێکی زەقە یا ڕەنگێکی ماتە یا ئەم مرۆڤە سایکۆلۆژیای ئەم مرۆڤە بناسی بە کوردی. لەبەرئەوە لەم ڕووەوە دیزاینی پیشەسازی ئەتوانێت ڕۆڵی هەبێت لە فرۆشی زیایە. مادەم تۆ سایکۆلۆژیای تاکەکان ناسی، ئەزانی حەزی بە چ ڕەنگێکە، کە ناسیت ئەزانی حەزی بە چ مەتریاڵێکە، چ فۆرمێک، چ شکڵێک لەو وەکو ئەڵێ ئامێرە تازەی ئەوێت، کە تۆ ئەمەت ناسی یعنی سایکۆلۆژیای کڕیارەکەت ناسیوە. کە تۆ توانیشت سایکۆلۆژیای کڕیارەکە بناسی، ئیتر کڕیارەکە تۆ تەحەکومی پێواکی. لەبەرئەوەی یەکێک لەو شتانەی کە دیزاینەر ئەتوانێ بڕیاری لەسەر بات گیرفانی کڕیارە. هەمیشە ئەوترێ گیرفانی کڕیار لەلایەن دیزاینەرەوە تەحەکومی پێوا بکرێ. چونکە وتمان دەیان جار ئێمە تووشی ئەم حاڵەتە بووین، مۆبایلمان هەیە، سەیارەمان هەیە، سەعاتیشمان هەیە. بەس ئەچینە مۆڵێکەوە، چینە مارکێتێکەوە، ئامێرێکی تازە بینین بە جۆرێک دیزاین کراوە کە ئێمە ناچارەکە بیکڕین. لەم خاڵەیا گەین بۆ قەناعەتی کە دیزاینەر تەحەکوم بە گیرفانی کڕیاریشەوە ئەکات. لەبەرئەوە بابەتی ڕەنگ و ئەوانە لە ڕووی سایکۆلۆژی و ناسینی سایکۆلۆژیای کڕیارەوە ڕەبتە بێتەوە بە دیزاینی پیشەسازیەوە. زۆر زۆر سوپاس بۆ بەڕێز کۆسار ئەمین ماستەر لە دیزاینی پیشەسازی، سوپاست دەکەم کە میوانی ئەمڕۆی بەرنامەی باس و خواست بووی. سوپاست دەکەم کاک ڕیاز گیان، سوپاسی تایبەتی بۆ تۆ و ڕێز و خۆشەویستیم بۆ هەموو بینەرێکیش هەیە، دووبارە سوپاستان ئەکەم بۆ ڕەخساندنی ئەم دەرفەتە و هیواشم وایە کە ئیشاڵا لە داهاتووە ئێمەش ببین بە کۆمەڵگایەکی بەرەمهێن و خاوەنی دیزاینەری پیشەسازی خۆمان بین و بتوانین کارگەکانمان و کەرتی تایبەتمان گەشە پێ بەین و هەر ئامێر و کەرەستەیەک کە ڕۆژانە بەکارێنین لەلایەن دیزاینەرێکی خۆمانەوە بەرەم هاتوێ و تا ئێمە بتوانین سوودێکی زیاتر لەو ئامێرە ببینین و ماوەیەکی زیاتریش ئەو ئامێرە بۆمان بمێنێتەوە. ئینشاڵڵا بە ئومێدی ئەوەین. سپاس بۆ ئێوە و ماندوو نەبن و سەرکەوتوو بن. بینەرانی بەڕێز و خۆشەویست زۆر سپاس بۆ ئێوەی ئازیزیش تا بەیەکگەیشتنەوەیەکی تر لە پەنای خوادا بن خواتان لەگەڵ. دەست خۆش بێ خۆشازیان.